ئەوەی وەشتوبیتن خوا لە دەیباتە بەهەشتێ. ئەوەندە مەمنونی خوای من، مەمنونی توشم، زۆر مەمنون، زۆر مەمنونم. خوای بە زیادی عەمەلیاتەش بە ئاسانی، بە ڕێکوپێکی، بەبێ ئازار. دەست چاوت خۆش بیتن. تقریبا مانگێک بۆ ئەزیەتم دەکێشا، یەک مانگ بۆ ئەزیەتم دەکێشا. پاشی عەمەلیاتەکە لە خوای بەزاری باشم، لە خوای بەزیاد بی، الحمدلله، زۆر شکر. زەرداوە هیچ بەردەکان دەرهینایە و یەعنی زۆر بە ڕێکوپێکی. خوا قبوڵ ناکا. دەست چاوت خۆش بی. مەمنون، خوا خێر بنووسە، ڕەحمە لە گۆڕی مردی دکتۆر. مەمنونم، چاوەکەی منی. میهرەبانی، دڵسۆزی و لێزانی.